بینایەکی تایبەت بە نەشتەرگەری لە ناو نەخۆشخانەی کفریدا دروست دەکرێت. ئێستا لە خۆناغی سەرەتای کەردایە. دوای تەوابوونی کلێنێکی تری نەخۆشخانەکە پڕ دەکاتەوە کە ساڵانێکە کێشەی نەخۆشە لەم شارەدا. لە داهاتووە ئێمە ئەو بەشانەی کە بەشی نەشتەرگەری تۆمان بەشەکان زۆرە بەشی ژنانە بەشی نەشتەرگەری گشتیە بەشی قورگ و گوێ و لوتە ئەمانە سێ هۆڵی نەشتەرگەری مواسەفاتە ینی بە پێی ستاندار دروست کراوە کە ئەم کێشانەمان لە ڕووی کۆنترۆل ئینفێکشن و ئانە بە پێوەکو وتم ستاندار دروست کراوە ئەو کێشانەمان بۆ چارەسەرەکە بۆی بتوانین خزمەتی زیاتر بکەین لە نەشتەرگەریە گرنگەکەی لەوایە کە تۆ کێشەی مواسەفاتی نەشتەرگەری نامێنێت لێرە ئێمە هەم شوێنەکەمان بچووکە هەم لە ڕووی ستانداردی نەشتەرگەریوە ئەو کێشەمان بۆ چارەسەرەکە خەرەباڵغی بەردەوامی نەخۆشخانەی گشتی شەهید خالید گەرمیانی دەتوانای بینا کۆنەکەی نەخۆشخانەکە بەدەرە بەهۆی نالەباری هۆڵی ئێستای نەشتەرگەریەوە ناتوانرێت خزمەت بە نەخۆش بگەیەنرێت پێویستیمان بەو شتانەیە کەوا نەشتەگەری پێکرێ نەشتەگەری باش پێکرێ خەڵکێکی زۆر تێ لە ناکامە خاستەن ئێمە لە سنووری ئیداعش و پێشمەرگە و حکومەتتا چەند جارێک زامارەتێ چەند جارێک شەرد و سەبێ حەقە ئەنی بە جوانی بکرێ ڕاستی زۆر زەرورە ئەو هۆڵی نەشتەگەریمان بۆ دروست بکرێ زۆر پێویستە خزمەتی کە مستەشفای ئەم شارە بکرێت بۆ پێی کە هاوسنوورین لەگەڵ هێڵێکی گەرمە هێڵە گەرمەکان پێویستە کەتی تەندروستی زیاتر خزمەتی بۆ بێنرێت و ئەوە بێکە وەکوتمان لە ڕابردووە چەندین ڕووداوی نەخوازرا هەبووە لە ڕێا کە برینداری پێشمەرگەمانە بووە هاوسنوورین لەگەڵ داعش و ئەوەیە پێویستە لێرە چارەسەر بکرێن نەگوی ببرێتە شوێنێکی تر ئەو بینانیۆی دروست دەکرێت سێ هۆڵی گەورەی نەشتەرگەریە ئەگەر پزیشکی بێهۆشکاریشی بۆ دابین بکرێت ئەنجامدانی هیچ نەشتەرگەریەک ناخرێتە دەرەوەی نەخۆشخانەکە سامانکەریم کورتساد نیوز کفری